سەرۆکی تورکیا داخوازە جزاکردنا بکوژن خاشقچی دکا. لە کەرکووکی کاربەدەست کەتنە خەما جوینە ئەندامên داعش لە دەڤەرین وان. و ڕەوشە پەنابەرên عێراقی لە کەمپا هۆڵ لە جزیرە سووری خراپتر دەبە. سلام ڕێزی هیڤین دەما خۆش دەگەڵ کورد کۆنەکشن ji dengê ئەمریکا li Washington. لە هەمێریشەوە ئیدەمەتان خۆش سێشەممە 23 مانگی دەی ساڵی 2018 ئومیدوارم دەمێگی خۆش وەلمان بوونە سەر. عەرەبستانی سەعودی دەڵێ شازادە محەممەد بن سەلمان لە ڕۆژی دووشەمە لە ڕێگای تەلیفۆنەوە لەگەڵ کوڕی ڕۆژەمەنووسی کوژراو جەمال خاشقچی دووە بۆ دەربڕێنی هاوسوزی و هاوغەمی بۆ کوشتنەکە. خاشقچی لە 2 ئۆکتۆبر لەو کاتە چووە کۆنسڵخانەی سعودی لە ئەستەمبولی تورکیا مرد. سەرۆکی تورکی ڕەجەب تەیب ئەردوغان بەڵێنیدا لە ئاشکراکردنی دوور و درێژی ئەو کەیسە لە وتارەکەیدا لە پەرلەمان. ئەمەیە هەستیارەکان لە ڕووداوەکەی جەمال خاشقچیدا. ئێمە وتمان ئێمە یەکلاکەرەوە دەبین و ئێمە ئاشکرای دەکەین ئەگەر خوا یار بێت. ئاخۆ کێ فرمانی ئەو کوشتنە دڕندانەی داوە ئەو هەژدە گومان لێکراوانەی سعودی کە دەستگیر کراون دەبێت لە دادگایەکی تورکیدا دادگایی بکرێن. ئەردوغان لە وتارەکەیدا بۆ یاسادەنەران وتی هەموو ئەوانەی لە کوشتنەکەدا بەرپرسیارن بێگوێدانە پلەپایەیان دەبێت سزا بدرێن هەر لەو کەسەی فەرمانەکەیدا تا ئەوانەی ئەنجامیاندا. ئەردوغان وتی لاشەکەی جەمال خاشقچی لەکوێدایە و بۆ یەکەمین جار پشتڕاستی ئەوەی کرد کە لاشەیەکی هاوسیمای ئەو پاش کوشتنەکەی بەکارهێنراوە و لە کۆتایی مانگی سپتام پێش بێسەر و شوێنبوونی دەست بە پلانی کوشتنەکەی کراوە. ئەردوغان لە ڕۆژ یەکشەمە لە ڕێگای تەلیفۆنەوە لەگەڵ سەرۆکی وڵاتە یەکگرتووەکان داناڵد ترامپ دووە. ئاژانسی پەیامەنووچەی دەوڵەتی تورکیا دەڵێت هەردوو ڕێبەر کۆکن لەسەر ئەوەی کەیسی خاشقچی دەبێت لە هەموو ڕۆیکەوە ئاشکرا بکرێت. عەبدولجەبەیر وەزیری دەرێوە عەرەبستانی سعودی لە چاوپێکەوتنێکدا لە ڕۆژی شەممە لەگەڵ فاکس نیوز کوشتنی خاشقچی بە هەڵەیەکی گەورە ناوبرد و بەڵێنی لێپرسینەوەیدا لەوانەی بەرپرسیارن. وەوتی ئەو کەسانەی ئەم کارێنە ئەنجامدا لە دەرەوەی چوارچێوەی دەسەڵاتیاندا بووە. عەرەبستانی سعودی دەڵێت گوایە خاشقچی تەمەن 59 ساڵ لە 2 ئۆکتۆبر کوژراوە پاش مشت و مڕێک کە شەڕەمەستێکی لێکەوتووەتەوە ڕوونکردنەوەیە کە سوکایەتێکی بەرفراوان و گومانێکی نێونەتەوەی لێکەوتوەتەوە لە نیوانیان لەلایەن سەرۆک ترامپەوە پاش ئەوەی لە سەرەتاوە وا دیار بوو بڕوا بە قسەکانی سعودی بکات. بەڵامی ئێستاکە سەرۆک دەڵێت بێگومان فێڵ کراوە و درۆژ هەیە. وەزیری خەزینەیە ئەمریکی ستیڤن مۆنشن لە ریاد دەگەڵ شاهی عەرەبستانە سعودی محەممەد بن سەلمان جڤە هەفتەمێک گومانان لە دۆرکوشتنا ڕۆژنامەوانی سعودی جەمیل خاشقچی لە قۆنسڵخانە عەرەبستانە سعودیدا لە تورکیە تەلەڤیزیۆنا دەولەتی لە عەرەبستانە سعودی وێنەی جیڤینی وەشاندن ئیرۆ سێشەمبووێ جیڤین چەند دەمژمێران بوو بەری جیڤینا بلندا کارسازیە لە ریاد و وەزیری ئەمریکی و مەزنە کاربەدەستین کارسازی و سازکاریên جیهانی ئامادە نەبوون ji ber کوشتنا نویسکارê Washington Post خاشقچی ku mîrê عەرەبستانە سعودی tê xetebarkirin bi kuştinavî. و یاسادەنەرانی وڵاتە یەکگرتووەکان لە هەردوو پارتەکە گومانیان هەیە لە ڕوونکردنەوەکانی عەرەبستانی سعودی سەبارەت بە مردنی ڕۆژەمەنووس جەمال خاشقچی کە نزیکەی 3 هەفتە لەمەوە پێش لە کۆنسڵخانەی عەرەبستانی سعودی لە ئێستانبول بێسەر و شوێنما. شروڤەکردنا سعودیەیە بوویەرێت تێواتەیەک و دیبلۆماسی تێش ناوبرن و ناوە ئاگیردایە. گوتنا سعودیە قەت نەجێهێ باوەریەیە. یەک و قەومی وەحشێتە ئەم نەکارین ئێدی درێژی بە بەشارتنەوەی بۆیە ڕێ بدەین. پێشی عەرەبستانە سعودی ڕەت کرد و دەستێوان لەگەل مرنە خاشقچی هەبە لێداویە هەفتیابووری قبول کرد و خاشقچی دی قۆنسڵخانەیە سعودیدا هاتیە کوشتن. رەخنەنگران کەتن سەرجێگیری شاهی محەممەد بن سەلمان. لێپرسینên destpêkiyên serdozgiriya giştî li ser hindebûna hemwelatî Cemal Ahmed Xaşiqçî li dinezanîn ku pêvçîna wî û kesên li konsulxaneyê Saûdî li Stenbolê bûye sedema mirina wî. Şirûveya Erebistana Saûdî li ser bûyerê bû sedem ku ew bibe armanca pêlên henek û rexneyan. Li ser şirûve û daxuyaniyê Washington Post got ew xweşbûyerê vedşêre û ragihand ku rê bi Saûdî nahête dan çareseriya fêhêtiyekê wiha rûyê xwe pê biparêze.
گروپên parasnama fên mirovan jî heman nêrîna Washington Post heye. حکوومەتە عەرەبستانە سعودی نەشێت خوا بێتەوان دەربخە و ڕاستی و هورگلیên mirina خاشقچی veşêre ji ber vê yekê pêwîstî bi lêpirsînek serbixwe heye. Divê niha çûrî bide piştî ku bûye ciyê gotûbêjek dijwar. vê bûyerê dê bandora xwe li ser têkiliyên Amerîka û Siûdiyê hebe. Divê em firotina çekan rawestînin, divê em alîkariyên ewlekariyê ragirin, divê em cezayan bixin ser wan kesên ku rasterast dest di vê tawana kuştinê de heye. Serok Trump jî dibêje derfeta karî li Amerîka dê daxbar bibe dema firotina çekan bihê rawestan. ئەوێ ئاڵاوێن خوا بفرۆشن خەڵکێ دی ئەمێ ژوان زیاتر زیانە ببینن. Divê ew têkelîme bi Erebistana Siûdî re hene bipارێzîn. Ew xizmetên istixbaratiyên bi bandor pêşkêş dikin. Ew kelha Asya li dijî Îranê ne. Ew ji nêzî bi İsraîlê re kar dikin. Em van hemwan pêşav dikin. Divêt em bi balans lê binêrîn. Cîhan wiha ne asan e. Çendî ku Kongrêz dengî li ser rawestanina firotina çekan nede, dana çekên Amerîkî dê berdewam be. Pêngaveke wiha dê tiştek be ku dirêjahiya dîroka têkeliyên Amerîka Siûdiya tiştekê wiha çê nebûyî be. Serokê Amerîka Donald Trump dibêje hatina karwanê penaberan beref snûrên Amerîka digel Meksîko bêrêziya welatê me ye. Dema ku li girseyeka siyasî li Houston, Texas şevîdî de axeft Serok Trump got renge hinek di nav wî karwanê penabera de bin gefe bin li ser silametî û ewlehiya Amerîka. Serokî got jî ew bi fermandarê Texas re axiftiye sebaret wê revda penaberan û wî gotiye ku ew ê dîwarek dî ava bike ji bo rêgirtinê li derbasbûna penaberan lêhûrkarî eşkere nekirin. و سەرۆک ترامپ پرۆژە یاسایەکی واژوو کرد بۆ دامەزراندنی ئاژانسێکی سەرمایەگوزاری نوێی بێگانە بە ئامانجی ئاسانکردنی قەرزێکی تایبەت بۆ پرۆژەکانی ژێرخان لە وڵاتانی بەڕێزکەوتوودا. هەندێک کەسان ئەمە بەکردەوەیەکی پێچەوانە دەبینن بۆ سەرۆکێک کە بۆ استراتیژی ئەمریکا یەکەم کامپێنی دەکرد و پێشنیاری کەمکردنەوەی خارجەکانی کرد بۆ یارمەتی نێونەتەوەی. لە هێندێک دەبێژن ئەف پێنگاو بە مەبەستا ڕێگرتنەیە لێ گەشەکردنا دەسەڵاتە چینی دە ئەفریکادا دە ئاسیا و دە ئەمریکا لاتیندا. وێزگەی فوری لێبوو لە دەرەوەی ئەدیس ئابادی پایتەختی ئەتیوپیا کە وێزگەیەکی سەرەکیە لە یەکەمین سیستەمی شەمەندەفەری هاوچەرخ لە بیابانی گەورەی ئەفریقا کە وشکانی وڵات دەبەستێتەوە بە بەندەری دەریای عەدەن و دەریای سوور. ئەو پرۆژە ژێرخانە گەورەیە بە خەرجی چینیەکان دروست کراوە. کاتێک بەڕێوەبەرایەتی ترامپ ڕێگەی بەکاربەدەستانی باڵای بەڕێوەبەرایەتەکەی دا گەشت بکەن بۆ ئاسیا و کاتێک گەشت دەکەن بۆ بەشەکانی تری جیهان و بینیان کە چین بەشی ئەوان دەخوات بیریان لە خۆیان کردەوە کە پێویستە ئەوانی شتێک بکەن. و ئەوەشیان کرد مانگی ڕابردوو بە ڕێوەبەرایەتی ترامپ بەبێ دەنگی قەوارەیەکی نوێی گەشەپێدانی هاوکاری بنیادنا. ئەویش دامەزراوەی گەشەپێدانی دارایی نێودەوڵەتی ئەمریکایە لەسەر بنەمای ئەو یاسایی کە هەردوو پارتەکە لەسەری کۆک بوون کە بە بیلد ئاکت ناو دەبرێت. ئەوە زۆر گرنگە بۆ کۆنگرێس و بەڕێوەبەرایەتی ترامپ هەردوو پارتەکەش ئەوە بزانن کە پەرەسەندنی دارایی کارێکی گرنگە هەروەها بەرەو پێشبردنی دارایی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا لە سەرتاسەری جیهاندا. ئەوە تاڕادەیەکی زۆر پێچەوانەی ئەوە بوو کە سەرۆک دەویست هاوکاریەکانی بۆ دەرەوە کەم بکاتەوە وەک بەشێک لە پلانی گەورە کە چۆن واشنگتن لەگەڵ جیهاندا دانوستان بکات. ئێمە بە جیهانی بوون ڕەت دەکەینەوە. دامەزراوە نوێیەکە جێگەی ئۆپیک دەگرێتەوە. دامەزراوەی و بەرهێنانی تایبەت لە دەرەوەی وڵات دەسەڵاتی زیاتر و سەرمایی زیاتر دەستەبەر دەکات. ترامپ و هەندێک لە کۆماریەکان پێشتر ویستویانە کۆتایی بە ئۆپیک بێنن. گومانیان لەوە هەیە پێدانی قەرز بە کۆمپانیەکان و بەرهێنانی باشتر و بەربێنن بۆ سەرچاوەکانی حکوومەت. بەڵام ئەوان ڕوبەڕووی سەرمایی دارایی چین دەبنەوە کە زیاتر لە تریلیۆنێک دۆلاری لە پرۆژێ و بەرهێنانی ژێرخان لە سەرانسەری جیهان خەرج کردووە. ئەوەش بەکینی بەهێز کردووە سەبارەت بە جیۆپۆلیتیکی بەڵام لەلایەن ئەو وڵاتانەی کە یارمەتی لە چین وەردەگرن ڕوبەڕووی گرفت دەبێتەوە. چین لە ڕێگەی ئەوەدایە کە ببێتە سەرچاویەکی نایاسایی نێودەوڵەتی ئەوەش گەورەترین گفتوگوی جیهانیە سەبارەت بە بەردەوامی قەرز چونکە ئەوان بە شەرت و مەرجی سەیر پارە پێشکەش دەکەن کە لە ڕاستیدا ڕوون نین یانیش پەیرەوی جۆرێک لە نەریتی نێودەوڵەتی بکەن.
پەکین ئەو تۆمەتانە ڕەت دەکاتەوە کە قەرزەکانی ببێتە مای خوڵقاندنی تەڵای قەرز بۆ وڵاتانی بەرەو ڕسکانچوو. شیکەرەوەکان دەڵێن لەگەڵ تەنها 6 ملیارد دلار لە دامەزراوەی نوێی IDFC تەنها بەس نییە بۆ وەستان لە دژی وەبەرهێنانەکانی چین لە سەرانسەری جیهاندا. بەڵام ئەو کاریگەریانە دەتوانرێت گەورە بکرێت بە هاوبەشی لەگەڵ ڕێکخراوە دەوڵەتیەکانی تردا. فەرەنسا و بەریتانیا و وڵاتانی ئەسکەندەناڤیا هەمیان دامەزراوەی هاوشێوەیان هەیە. ئێستاکە DFC دەسەڵاتی هەیە قەرز بدات. ئەو قەوارە نوێ دەتوانێت کاریگەری هاوبەشی زیاتری هەبێت بە بەراورد بە ئۆپیک. وەسەبارەت بە پێشکەوتن لە وڵاتانی ئەفریقا و ئاسیا و ئەمریکای لاتینیدا دەتوانن زیاتر سوود لە وەبەرهێنانی ئەمریکی وەربگرن. ئەمەش هەنگاوێکە بۆ ئاڕاستەیەکی گونجاو. باوکێک لە شاری مووسڵ یارمەتی کوڕەگەنجەکەی دەدا چۆن لە ماڵەوە کاری هونەری دەستی بچووک دروست بکات. Di nava dukaneka berteng da kur û bab li ser êk arezûkar dikin û karê wan durustkirina laşên biçîkin û kerestê destpêkî dar e. Hindek caran zêdetirî mehekê li ser durustkirina laşekî mijîl dibin. Evên hîn dibînin hindek ji wan mêjoya wa vedgerîte zêdetirî 30 salan û hindek taze hatîne durustkirin bi destên evî gencî û babê wî. Ehmed Qutabiye li pola şeşê amadeyî ji layekî ve wanên xwe dixwînîtin û her demekê vala bît dest bi karê xwe diketin gel babê xwe. Xewna Ehmedî ew e ku bîte endazyar lewma gelek heş evî karî kiriye. اختاريت هذا المجال لأن حلمي من أفكاره هالبجار جبرك وخمنامنا أز بما أدنازيار من أفارزوه جبابي خو ورگرتيا و گلک زحمت بمن و بريا وي أسفير كريمة او حتى نهاية بردامه من فيري أبي كاري ديكت هر جدمي از زاروك من لبابي خو نيري دمي أفكاره كر لو ما هر جزاروك يني خو خونامن أو بو از بما اندازيار و خونامن أو از كاركي انجام بدم جبو كساتيا خو و باجاري خو Babê Ehmedî take kesek û palpiştiya wî diketin di çarçovê evî karî da ku pitir pêş bikevîtin. Wesa diyar diket ku niha harîkariya gencên evî karî dikin gelek ya kêm e. Serarayî wê çendê ku Mosul ya pir e ji gencên dahêner. نعم يوجد دعم لا ننكر ذلك ولكن دعم ضعيف. بەڵێ ئالیکاری هەیە ئەم نابێژن نینە لێکێمە پشتگیریە گنجان نایکردن و ئەف ئالیکاری نە لە ئێستا شیانێ گنجانە ئالیکاری ژە ئالیە هەنک لێخستن و کەسێن خێرخوازڤە دەبێ لێژە ئالیێ حکوومەتانڤ گەلک کێم. Ev laşên hîn dibînin ku ji bal Ehmedî û babê wî ve hatîne diristkirin her êkê çîroka xwe heye. Bo nimûne ev firokên hîn dibînin ji bal babê Ehmedî ve li şerê cengiyê Iraqê û Îranê da hatbûne diristkirin. Pira etîq yan ku pira kevna bajarê Mosulê dîsan ji bal Ehmedî û babê wî ve li rojên azadkirina Mosulê da hatîne diristkirin û niha Ehmed û babê xwe mijîlî wê çendêne ku cihên bernyasên dunyayê durust bikin wekû Burcê Îvil û Demjimêra Bîgbin. Kawa Umer Dengê Emerîka Mosul. ئەمڕۆ بکەین پارێزگەها کەرکووکی و لەوەر کار بەدەستکەتنە خەما جڤینە ملیتانên داعش لە دۆروبەرên devverên wan piştî ku ji Sûriyê û li deverên diyên Iraqê raviyayîn ew kar bi dest dibêjin sinûrên vekirî bi Sûriyê re sedemên wê ne. جارێکی تر مەترسی پەڕینەوەی چەکدارانی داعش لە سووریاوە بۆ عێراق و ئاڵۆزکردنی دۆخی عێراق سەر هەڵدەداتەوە بەتایبەت کە رووسیا و هەندێکی تر لە وڵاتان فشاریان خستۆتە سەر گروپە تونڕەوەکان و دەیانەوێت لەو وڵاتە وە دەریان نێن لە سنووری سووریا دێن بەڕاستی کێشەیەکی گەورە دروستە بێ هەم جارێکی تر لە عێراقا ئەبێ چارەسەری بکەن ئەبێ خۆ ئامادەکردن بکەن ئەبێ ڕێگان پێ نەدرێبێن ئەم دیوە سووریا و ڕەنگە تورکیاش دەورێکی زۆر خراپ ببینێ بۆ ئەوەی لە سنوورەکەی عێراق بیان کاتە ئەم دیما و بۆ ئەوەی کێشە و بشێونی لە عێراقا دروست بکەن. مەترسی بەشێک لە بەرپرسان بۆ هاتنی چەکداری تونڕە و لە سووریاوە بۆ عێراق لە کاتێکدایە حکوومەتی عێراق نەیتوانیوە وەکو پێویست سنوورەکان کۆنتترۆل بکات و پێشتریش لە ساڵی 2014
داعش لە سووریاوە هاتە عێراق و زۆربەی ناوچە سونەنشینەکانی کۆنتڕۆڵ کرد. احنا نتمنى عن القطاعات تمسك الحدود وخصوصا هیوادارین هێزەکان سنوورەکان بپارێزن بە تایبەتی سنووری سووریا چونکە ئێستاکە داعش بوونی هەیە لە سووریا اینجا لە ساڵی 2014دا داعش لە سووریاوە هاتە عێراق بۆیە دەبێت هێزەکان سنوور بگرن بە هێزی ڕاهێنرا و فڕۆکەی چاودێری کێشەی عێراق سووریایە ئەگەر سنوورەکان کۆنتڕۆڵ بکرێ عێراق سەقامگیر دەبێت. بەڵام بەرپرسانی هێزەکانی حەشدی شعبی جەخت لەسەر کۆنتڕۆڵکردنی سنوورەکانی عێراق و ڕێگریکردن لە هاتنی چەکداری داعش لە سووریاوە دەکەنەوە. بەس مطمئن بن حدود باشیسە حدود عێراق لەبەرەوە زۆریشتە خۆتە نەزانن موضوع ئیدلیب هەیە حەل نەبی بین ئەمریکا و تورکیا و سووریا و ئیران و هەموو تێکەڵ تاسیری نەکرد بە عێراق يعني حدود عێراق نە ناو عێراق ترسنی ئەوەنە مواتر حەقی ترسەیە بەس ئەمنیە ترسمانیە مسەیترن لە وەزع. هەرچەندە بەرپرسە عێراقیەکان ئاماژە بە لاوازبوونی داعش دەکەن بەڵام هێشتا ئەو گروپانە لە گوند و ناوچە دوورە دەستەکانی پارێزگاکانی دیالە و کەرکووک و سەلاحەدین جم و جۆڵیان هەیە و زۆربەی کات گوندە کوردنشینەکان دەکەنە ئامانج. 13 سال 14 سال کوردستان لێرە حمایەمان کرد جەلەولا ئیماموەی سعیدیە قوڵا ئەو منزریە یەکیشیە دەست پێشمەرگەوە بوو ئامان بوو ئیسە پێشمەرگە نەمەن کەفتە دەست حکومەتەکە جێشەکەی کەمە. مەترسی بەشێک لە بەرپرسانی کەرکووک بۆ گەڕانەوەی داعش و سەرهەڵدانەوەی ئاڵۆزی هاوکاتە لەگەڵ تەقینەوە ناو بەناوەکان کە لەو شارە ڕوودەدەن و دەستگا ئەمنیەکان داعش بە ئەنجامدانیان تۆمەتبار دەکەن. دڵشاد ئەنوەر دەنگی ئەمریکا کەرکووک. نزیکی 40 ساڵن کەمپێ هۆڵەیە پەنابەرên عێراقی لە جزیرە سووری هاتیە vekkirin li demên cuda û ji ber sedemên cuda jî penaber rû dikin vî kempî. Bihatina werzê zivistanê rewşa kampa holê pir xerab e. Pêdiviyên zivistanê jî tune ne. Konên kampê jî pir kevn bûne. Penaberên Iraqî gazînin tûn dikin got wê çawa seqem û serma zivistanê derbas bikin. Meclisa penaberên Iraqî ya li kampa holê dibêje got rojane li gel rêveberiya kampê û komisyona bilind ya penaberan ve dicivin û xwestek û pêdiviyên penaberan li gel saziyên navneteweyî parve dikin. Lê taniha xwestekê wan bi cî nehatine. Penaberan pêdivî bi xîvetan heye. Xîvet kevn û rizîne. Divê rexsînên mirovanî guh bidin bê yekê ku zistan dirêj e. Li gorî penaberan got zopeyên got hene dibin sedema şewata konan û konê wan pir kev bûne. Heşt zarokê min hene bi nexweşiya sîngêna ji ber dûmana sotemeniyê heger internetîv heba wê baştir be. Ji ber van sobeyan agir bi konan dikeve. Par bêhtir 20 şewat qewimîn. Bayekî sivik be jî dibe sedema ketina konan. یا هەری پێویست بوومەت زستانێدا سوپەنە سوپەیەن ku hene pir nebaşin dibe sedema şewata xîvetan. Rêveberiya kampa holê tekez kir got pêdiviyên werzê zivistanê yên li kampa holê pirin. Nexasim got devera got kamp lê heye di baranê de lê hîçê dibin. Em wek rêveberiya kampa holê me BUN re em civiyan ji bo pêdiviyên ê zivistanî ji bo lacîna ji bo nasîna êd kampê de êd kampê den ana ama tiştê esasî ji war e konin. Konê wan nehazin ji zivistanê re ne amade ne. Gelek wan qetiyan e riziyan e yani eye tiştek bayekî biçûk bê ev kona qetin dirizin. û ji aliyê mehluqata jî lazim mesela sotemeniyê de mehluqat ji war lazim in ke gaz bi wela mazot bi wela ev tişt ji bo tedfîê re. Bataniyê wan sfinca wan gelek kevin bûne. Ew jî nema tê tên razandin. Li ser asta tenduristî jî heyva sor a Kurd di amadebaşiyê de ye. Dibêje got piraniya zarokên kampê ji ber sedema dûmana sotemeniyê nexweşiyê sîngê dikevin. Piraniyê nexweşiyê ev çile piraniyê nexweşiyê sîngê ne ji bo gelek ev nazih ji bo gazê wan kartînin ev dûmana wê wan nexweşiyê sîngê gelek piranî derdikevin. gelekî cem zaroka û xetiyara wan çêdibe. Em kewek heyva sor li kampa holê me heziriya xwe jî tiştê kiriye me dermanê ji bo iltihaba me pir kirine oksijîna me wan me pir anîne ke ferîqê teftif sihî cem heye em tewciye belişîne
نوان دوعين شلو استعمال بكن يعني طريقة شبو خواجه باراستن بكن کامپا هولی یا گودکوه باشوری باجار حسکه د سالا 2015 و هاتبو دامزراندن هجماراوی یا هری بلند گهشت 35,000 پنابرین عراقی. پشتی تکبرنا ریخستنا ترور یا داعشه هجمارا که مزن جی پرامبران و گریان عراقی. نها هجماراوی گهشتیه 7,000 پنابرین عراقی. گونن کامپی بکونن و پیدوین جیانه تیده نباشن و افده هیله گو روشا پنابران بهاتنا زوستانه پر خرابه به. زانا عمر دنگی امریکا کامپا هولی حکومتی سوریه دەڵێت شاری دیرینەی پالمیرا لەوانەیە لە بەهاری ئایندا بۆ هەموو کەس کراوە بێت. لێ هەفتەمێ بەردەوامیەکاری لوی جهێ دیرۆکی کەمپانێک فەرەنسی نیشان دەدا کە ئەفشینەوار چاوابوون شەڕی چەندێ وێرانکردنە و پشتی نوژەنکردنی وێ چاوابن. اف حال باجار حلب یان سوریه ku dema şerê navxweyî da hatiye xisar kirin û ev jî mizgefta El Nurî li Musulê ya li Iraqê ye ku ev jî di şer da zirar diye û ev yek xuyabûna wîna berê destpêkirina şerê û dibe ku dîsa wisa xuya bike. Ev veneya xeyalî avendiya kompanyek piçûk ya Fransî ya bi navê Iconem ye. prise de vue des appareils photo. ام بصدان جه حزارين وينيان دقرن وتينن فرنساي داغو كمبيوترين مزن لسروان بخبتن او ماتماتيكا كمبيوتر وباوايكي اوتوماتيكي موديلين 3D جي وينين راستقين ره چيبكه وكابيك راستقين جي باجاران چيبكه ليبلي او ديجيتاله جيبو گرتنا وان وينيان تيم بكاميرا ود چن وكجيهن بالميراي و پيشرا الگوريتما همو تشتندن چيدكه va servir à faire le plan. اب مديرين 3D قوم لسر كار دكن ويكار من اليكاريا نخشين گشتي بكن وهور بيني عردي تومار بك ويكار اليكاريا اواسازيا باجاران بك ودفي بيواجويا هاني ده ويكار باستراتيجيه كي نو جا اواكرنا باجارا ره درست بك نها هنکارن وی تیمه لپاریسی ته پیشنگه کرن و جبو گلک کسان اف پیوندیک هیشیار بوینه la tristesse. خمگینیه. از گل خمگینم جبر کو از بری بمبکرین او زیانداین چوبم لبت زمانگا او حلبه. براستی باجر گلک خوش بو. باشات بو پاراستن او جیانا کیف خوش له بو. از بدید ناوی حالی گلک خمگین دبم. ایکونم جبو پاراستن و نکرنا جیهن وک مسول حلب و پالمیرای الیکاریا نتوین یک بوییده که. إليني فوغنيا جنة هنرمندكي فرنساوية كهم كلام وهم قرانية فولكلورية كردية كان دلت كلم رابرتا دادبي از جلك لدنبجن هزدكم جدنبجن هزدكم جبركو لهنر كردي دنبج استهر جوره هنرمندا فرانسی الینورا فورنو سترانا دنگبیج کرد نافدار محمد طریف جزیری خزال با امورا بریاست سالا 12 یا بناوی هردگوردی دستیره دما استرانن کردی دبیجم جارنان مروف دکنه جارنان مروف دگره دما کو از دبیجم استرانن کردی تسر هسته وان دکه الینورا فورنو جسالا 2012 و سترانن کردی دبیجه جبر هینی زمان و موزیکا ترکی و کردی به سال 2010 وک خواندکارا میوان هات کنسرواتوار استانبول لکنسرواتوار استانبول در فاز جبو فیربونا کردی تنبو فورنو لگل جوانن کرد هینی سترانن کردی دبه از بتن حاول ددم هنبونش بركو از لفرنسا دجم ما مستن من تون لفرنسا مثل خزال يعني سترانه که از نها دبجم من بتن هنبوم از بتن هنبوم هنرمندا فرانسی الینورا فورنو لسر تورن مدیا جواکی سترانن کرمانچکی و زازاکی ویدیو پارو کرن و دناف کردان ده نها گلک ته گوهتار کرن و حس کرن. و جارج الینورا فورنو
لی ئیستانبول جارا پێشین تەنێکەت سەر دکێ. هێواڵان کو بمن رێ موزیک لێخن ئەوانە نەکوردن. من بۆتانی دەنگ ئەمریکا ئیستانبول. او هنرمند فوتوگراف چرکس کاراداخ هم نگارکش و هم جی نویسکار اونها مجول نویسینا پرتوکه که لسر فلسفیا هنری. نویسکار و ونکشی کرد چرکس کارادا به بوچین و پرتوکا خواه دردکه تور جیهانی. آنا پرتوکا چرکس کارادا لامریکا، اروپا، ژاپونیا و گلک دولتین دن تنه بلافکرن و خوندن. هنرمند کرد چرکس کارادا جاره یکم ده سال 1970 دا لآگری دست به ونکشی کریه و آنا جی به برهم خویه به ونکشی و نویسکاری بربه روشکا نواده چه. هنرمند چرکس کارادا جیننگاری خواه یا به امریکی هنر داگرتی وها بلیفده که. از سال 1953 قرصه قاقزمان دایک بوم. بچوکتیا من آگری درباز بوم. گلی داغه درباز بوم. جوشنم حتی لیسه آوریم پی لیسه اتم انکره می‌ورا سر رسم تحصیل کرد چون میتا گازی ایتم انسچه باشی میتا وقتی خلاص کرد ایجی گازی یونیورسیته رسم سر رسم گواجیانا چرکس کارادا تماشه دکن جیانه کا گلک داگرتی درد که پیش بریمه او کار لسر کاران بوراندیه گاستا دخوید پرتوک خانه دخویدی سر ادبیات هنگی شغل کرد ما حکایت نویسی چند ها حکایت نویسی اینجا خلاتستان قزنج کرد جوشن دا شغل کس سر فوتوغرافا نسکه 45 ساله سر فوتوغرافا دخویدم دیروکو فلسفه و نکشی به هفرا بستیاییه چرکس کارادا د پرتوکا خدا زیدترین لسر فلسفه و ند سکنه لی دیروک جی دناو دا دحالینه 10 آلبوم سر رسمه چکر وقتا میلینیومه دا از سر فلسفه فوتوغرافا خویدیم سروی جی حتی ننگا من 13 پرتوک درخستن 4 حوجه درکن وقت پرتوکم خلاصونه بین 17 پرتوک چپ بون وشنده و زبستانه چوین امریکا آمازونجی پرتوکم 4 انگلیسی سرزمان انگلیسی درخستن نگاه دنیای بلاو Leylo leylo zirabe akçinge kafir babe Leylo leylo zirabe akçinge kafir babe Kış üstünden etabe Leylo leylo zirabe Kış üstünden etabe Leylo leylo zirabe تا برنامه آینده من شاد و سرفراز بن. خدا حافظ. ببینه خوش.